دیمەنی ماڵ یاخود شوێنێکی گشتی پەراوێ سخراو نییە، بەڵکو مزگەوتی مامۆستا عەبدولکەریمی مودەڕریسە لە شاری دەربەندیخان کە بەهۆی بوومەلەرزەکەی 2017 زیانی بەرکەوتووە و تا ئێستاش نۆژەن نەکراوەت. پێشنوێژ و وتارخوێنی مزگەوتەکە دەڵێت وێنەکان دڵی موسڵمانی ڕاستەقینە دەهەژێنێت و داواکارە خێرۆمەندان مزگەوتەکەیان بۆ نۆژەن بکەنەوە. الله داواکاری ئێمە لە مسلمانان ئەوەیەکەوە هەر کەسێک توانای هەیە ئەیەوێت بەشدار بێ، ئەمە خێرێکی نەبڕاوەیە، سەدەقەیەکی جاریەیە. ئەم مزگەوتەمان بۆ ئاوادان بکەنەوە، هەر کەس بە گوێرەی توانای خۆی بێ سوچێکی ئاوادانی بگرێتە ئەستۆی خۆی لەم مزگەوتە، خوای تەعالا بیکاتە ئاوادانی قەبر و قیامەتی لە ڕۆژی قیامەتە و پاداشتی بداتەوە. و ئەم مزگەوتیشە مزگەوتێکە لەوانەی ئەلحەمدوللا وەکو ئاوادانی چوار و دەورەکەی ئاوادانە، وەکو پێداویستی پێداویستمانە، وەکو ئەوەیشی کە ماڵی خوایە پێویستە لەسەر هەموو مسلمانان بە گوێرەی توانای خۆمان بتوانین خزمەتی بکەین بۆ ئەوەی کەوا زیاتر وێرانە نەبێ و بە ئەم شێوازە بەم منزەرانە ئەبینرێ. بەڕاستی ئینسانی ئیماندار دڵی پێی ئازار ئەبینێت لە کاتێکا کە ئەیبینێ ماڵی خوا بە ئەو شێوازە مەهجوور بێ و بێ خزمەت بێ و ئاوادانی دوور بێ لێیەوە. بەهۆی ئەو پەراوێزخستنەوە حەوشەی مزگەوتەکەش پەراوێزخرانی بەرچاوی پێوە دیارە و دەرگاکەشی بە ڕووی دانیشتوانی گلەرکەکەدا گیراو. بەڕاستی من نەخۆم لێرەوە کە ڕۆژانە هاتوچۆی مزگەوتەکەین، یعنی پێمان ناخۆشە کە ئەم قاتە قاتی سەرەوە بەم شێوەیە ئەیبینیت. ناکرێت ئینسان خۆی بەشداری نەکات لە خێرێکی ئاواگەورە، یعنی ئێمە داواکەین لە مسلمانانی خۆشەویست بێن بەدەنگ ئەم مزگەوتەوە بۆ ئەوی بەشدار بیت، یعنی سەدەقەیەکی جاریە ئەگەر خۆشت نەمایت بۆ مناڵەکانت بۆ نەوەکانت، دواتر ئینشاءەڵا بی بە سەدەقەی جاریە و خوای گەورەش چاکەی چاکەکاران لەیاد ناکات. بەهۆی بێباکی وەزارەتی ئەوقافی حکومەتی ماوە بە سەرچووی هەرێم لە نۆژەنکردنەوە و دروستکردنی مزگەوتەکان، نوێژخوێنان و بانگخوازان تەنیا چاوییان لە خێرخوازان و دڵسەخاوەتمەندانە تا هاوکاریان بن و نوێژە بە کۆمەڵ و پرسشەکانیان لە چوارچێوەی مزگەوت بۆ زیندوو بکەنەوە. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، دەربەندیخان.